خەڵاتی تازەی پییە ڕووناکییە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. کتێب و پێنووسی پێیە، ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە لە کوردستان و چیایە. کتێب و پێنووسی پێیە، ئەخوێنێت و حەزی پێیە. هەر بژی چەپڵەکانتان ئافەرین. سڵاو سڵاوتان لێبێ خۆشەویستان، چۆنن؟ سیتەڵە چۆنی؟ سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکان، چۆنن؟ ئافەرین، زۆر دڵخۆشین ئەمڕۆ لەم ڕۆژە تایبەتەیە بە ئێوەی ئازیز شاد دەبینەوە. ئەی ئێوە دڵخۆشن؟ ئەی ئافەرین. بەڵێ سیتەڵە. تەوار چۆنی؟ سیتەڵە چۆنی؟ من زۆر باشم و زۆر زۆر دڵخۆشم کە ئەمڕۆ من و تۆ و هەروەها ستافی ماوەی مناڵانی کوردسات بە هاوکاری فاملی مۆڵ لە ڕۆژێکی وا تایبەتە، چونکە ئەمڕۆ ڕۆژی جیهانی مناڵانە، پێکەوە کەرنەڤاڵێکی گەورە سازەکەین بۆ مناڵەکان. هەموو لایەکتان بەخێر بێن. بەخێر بێن. چەپڵەیەک بۆ خۆتان. تەوار. بەڵێ زیتەڵە. ئەدی با بەیەکەوە لە مناڵەکان بپرسین بزانین ئەزانن ئەمڕۆ چ ڕۆژێکە؟ باشە ئەمڕۆ چ ڕۆژێکە مناڵەکان؟ ڕۆژی مناڵانە زیتەڵە. مناڵان هەر بژی. هەر بژین. باشە زیتەڵە، ڕۆژی جیهانی مناڵان ئەتوانی تۆزێک زانیاریمان لەسەر بەیتێ بۆ ئەوەی کە مناڵەکانیش زانیاری وەربگرن ئەمڕۆ لەگەڵمانا. زۆر باشە مناڵەکان ئەتانەوێ بزانن ڕۆژی جیهانی مناڵان چییە؟ دە باشە با بە پەلە کەمێکیتان بۆ باس کەم باشە؟ باش منیش گوێ ئەگرم لەگەڵتان کەواتە با پێکەوە گوێ بگرین. ئافەرین. ڕۆژی جیهانی مناڵان ڕۆژێکی یادکردنەوەیە کە تیایا ساڵانە تەوار. بەڵێ زیتەڵ. دەنگم ماوە؟ دەنگت ماوە، بەڵێ بەڵێ گوێمان لێتە هەموومان. باشە. ڕۆژی جیهانی مناڵان ڕۆژێکی یادکردنەوەیە کە تیایا ساڵانە بۆ هۆشیاری و بیرهێنانەوەی مافەکانی مناڵان ئەکرێتەوە. ڕاستە. لە ساڵی 1925 ڕۆژی جیهانی مناڵان بۆ یەکەم جار لە جنێف لە کاتی کۆنفرانسی جیهانی چاودێری مناڵانا دیاری کرا. باشە. لە ساڵی 1950 وە لە یەکی حوزەیرانا لە زۆربەی وڵاتان ئەم ڕۆژە پیرۆز ئەکرێ کە ئامانج لێی دابینکردنی خۆشگوزەرانی مناڵانە. ڕاستە. کەواتە ئێستە مناڵەکان پێکەوە ئەم زانیاریان وەرگرت لەگەڵ منا ئێمەیە و من زۆر زۆر دڵخۆشم کە لەگەڵ ئێوە ئەمڕۆ پێکەوە کۆمەڵێک چالاکیە بینین. هەروەها بیریشم نەچێ با پێتان بڵێم وەک هەمیشە وەک هەموو ساڵێک فاملی مۆڵ surprise ی هەیە بۆتان. ئەزانن چییە؟ جا هەمووشی سەیری سەرەوە کاڵێ باڵێ ئەزانن کە 33,000 میزەڵان کە پڕە لە دیاری لێرە ئامادەیە. باشە زیتەڵە. گیان. چی بکەین ئێستا؟ مناڵە ئازیزەکان پێتان خۆشە لەم ڕۆژەیە کە ڕۆژی جیهانی ئێوەی ئازیزە بەیەکەوە هەنێ چالاکی ببینین؟ باشە ئێ دەستکەین بە چالاکیەکانمان؟ بەڵێ. کەواتە با دەست پێ بکەین. باشە زیتەڵە پێمان خۆشە دەست پێکەین چونکە هەموویان زۆر بە دەنگی بەرز و زۆر بە خۆشحاڵیەوە ئەڵێم باڵێ منیش زۆر ئەڵێم باشە. باڵێ دەست پێکەین بەڵام ئێ. سەرەتا پێمان خۆشە کە لەگەڵ هەموو چالاکییەکە باسێکی مافەکانی مناڵ بکەین و ئێوەش بە جوانی گوێ بگرن بۆ ئەوەی کە مافەکانی خۆتان بزانن دواتر باسی کەن لەگەڵ هاوڕێکانی کەشتانە باشە چونکە ئێوە کۆمەڵێک مافتان هەیە پێویستە کە بیزانن. مناڵ. باشە زیتەڵە. دەست پێ بکەم؟ با دەست پێ بکەین و سەرەتا مافێکمان بۆ باس. باشە مناڵە ئازیزەکان بۆ ئەوەی چێژ لە ڕۆژەکەمان ببینین با بە بێدەنگی بینەری چالاکیەکان بین باشە؟ باشە. ئافەرین. مناڵ مافی وەرگرتنی ناسنامەی هەیە. لەو ڕۆژەوەی کە لە دایک بووم ئەبێ ناو و نازناوێکم هەبێ. لە تۆماری لە دایک بوون ناوم تۆمار کرابێ. ئەبێ شوناسنامەی کەسی و ڕەگەزنامەم هەبێ. ئێ تێگەیشتن؟ باشە کەواتە با بچینە لای گۆرانی یەکەمان کە گۆرانی مافەکانی مناڵە. ئەم گۆرانیە بەرهەمی کەناڵی ئاسمانی کورساتە کە ئەم مناڵە ئازیزانە ئامادەیان کردووە و بەیەکەوە بۆمان ئەڵێن. با بەیەکەوە بینەری بین. با بەیەکەوە بینەری بین، بەڵام سەرەتا پێم خۆشە زانیاریەکیشتان بەمێ کە ئەم گۆرانیە کۆمەڵێک گۆرانی چالاکیمان هەیە، بەڵام ئەمانە پێشووتر ماوەی مناڵانی کورسات بە خۆشحاڵیەوە تۆماری کردووە، ئێمەش ئەمڕۆ بۆ بەبیرهێنانەوەی مناڵەکان ئەم گۆرانیانە پێشکەشی ئێوە ئەکەین، چونکە پێشووتر جیلی ئێمە کاتێک کە من مناڵ بووم ئەم گۆرانیەم وتووە، بۆیە پێم خۆش بوو ئێوەش ئەم گۆرانیانەتان گوێ لێبێ و ئەم گۆرانیە کازیوەی سەرشەقام لە لایەن مناڵپارێزەوە بۆی ئامادە کردبوون و ئێستەش کۆمەڵێک مناڵی تر بە خۆشحاڵیەوە ئەیڵێنەوە و پێشکەشی ئێوەیەکەن ئێوەش دواتر ئەتوانن ئەگەر حەزتان لێبێ گوێی لێ بگرنەوە لە ڕێگەی یوتیوبەکەمانەوە یوتیوبی مناڵان کە کورسات Kids ڕاستە کورسات Kids بنووسن لە یوتیوب دواتر ئەتوانن بیبینەوە جا ئەگەر ئامادە بن مناڵەکان یەنە سەر stage بۆ لامان ئامادەن؟ فەرموون. کاتە بفەرموون مناڵەکان کوان فەرموون وەرن. بەخێر بێن چەپڵەیان بۆ لێبەن. چەپڵەیەکی قایمیان بۆ لێبەن. هەر بژی. هەر بژی. زۆر چاکە. باشە گۆرانی مافی مناڵ لەلایەن ئەم مناڵانەوە ئێوە تۆزێ بچنە ئەولاتر. زۆر چاکە ئادەی گروپەکەی ئێوە بێتە ئەملا. وەرن وەرن وەرنە لای من. وەرن وەرن. وەرن وەرن وەرنە لای من. تۆ چۆنی ناوت چییە؟ لێنی. لێنی لێنی پێم بڵێ تۆ دڵخۆشی کە ئەمڕۆ ئەو هەموو هاوڕێ جوانەتە بینی لێرە؟ بەڵێ. زۆر؟ بەڵێ. چەندێک بەڵێ؟ زۆر. 50 بەڵێ، سە بەڵێ، زۆر بەڵێ. هەزار. هەزار بەڵێ. باشە ئەگەر هەزار بەڵێ بەیەکەوە زیتەڵە بیڵێ ئەبێ چۆن بیڵێی؟ ئەبێ بە هەزار. لێنی. زۆر چاکە. ئێوەش ئامادەن؟ ئەم گۆرانیەتان ناوی چییە حەمە؟ من ناوەکەی زانم کاک محەممەد چۆنی؟ باشم. گۆرانیەکەتان ناوی چییە؟ ناوی مافی مناڵانە. مافی مناڵان. تۆ دەربارەی مافی مناڵان چییە زانی؟ مافی مناڵان پێویستە مناڵ مافی هەبێ کە یاری بکا. ڕاستە؟ بەڵێ. مافی چیتر؟ مافی زیتەڵە حەمە ئەڵێ کە پێویستە مناڵان مافی ئەوەیان هەبێ یاری بکەن واتە بڕۆنە دەرەوە هاوڕێیان هەبێ یاری بکەن. چیتر مافی تر لەبەرە؟ پێویستە کە مناڵ یەعنی شتی مناڵ خۆی کە یەعنی یعنی حەزی لە چی بێ پێی خۆشە بچێ بۆ کوێ وەکوا بێت حەزی کرد پاسکی لێ خوڕێ با پاسکی لێ با یاری کات حەزی کرد سکۆتەر لێ خوڕێ با با سکۆتەر لێ خوڕێ خەی چێکە وانیە؟ چیەکا با بیکا چیەکا با بیکا ئەی تۆ ئەڵێی چی؟ بیرێکی لێکەرەوە بەڕای تۆ مناڵ مافی ئەوەی هەیە قسە بکا وەکو تۆ؟ بەڵێ. ئیسە تۆ مافی ئەوەت هەیە کە بێیتە ئێرە قسە بکەی وەکو من کە من گەورەترم لە تۆ بەڵام تۆش وەکو من مافت هەیە کە قسە بکەیت. کەواتە ئەبێ گەورەکانیش گوێیان بۆ بگرن وایە؟ ڕاستە واتە ئەبێ گەورەکانیش. با بچم بۆ لای مام بزانم مامیش ناویان چییە؟ تۆ ناوت چییە؟ ئاڵین. ئاڵین مایکەکە بگرە. باشە ئاڵین تۆ پێم بڵێ چەنێکە ڕاهێنانەکەن؟ نزیکی زۆرێکە کە ئێمە ڕاهێنانەکەین لەسەر بۆ ئەم شتە جوانە کە ئێمە بیکەین. زۆر ڕاستە. ئەی کێ هاوکاریە کردن؟ دادە تەوار لەگەڵ دادە تەوار کێیە؟ منم. منم دادە تەوار ڕاستەکەی. ئەیە دادە تەوار هاوکاریە کردن؟ بەڵێ زۆر. و کێی تریش؟ زیتەڵەش؟ بەڵێ. هەروا ستافی مناڵان بە گشتیش. بەڵێ. ئەی دڵخۆشی کە ئەمڕۆ ئەتوانی ئەو گۆرانیە جوانە بڵێیت؟ بەڵێ. زۆر چاکە منیش باش دڵخۆشم. ئێ، دەوار. بەڵێ زیتەڵە. ئێ، دەست پێ بکەین بە پێشکەشکردنی گۆرانیەکە؟ دەست پێکەین بەس سێ هاوڕێم ماوە ئێ، خۆیان ئێ، ئێ، بناسێنن. دوای گۆرانیەکە با ئێ، ئەچینە لایەوان. کەواتە دوای ئەو گۆرانیە ئێوەش خۆتان ئەناسێنن باشە؟ باش. ئافەرین. دەست پێ بکەین؟ ئامادەن؟ ئامادە بن با دەست پێ بکەین. فەرموون. فەرموون. ئەو مافانە بزانن کە مافی مناڵانن. مافی خۆمە یاری کەم ڕەنگی جانتا دیاری کەم. ئەو مافانە بزانن کە مافی مناڵانن. مافی خۆمە یاری کەم ڕەنگی جوان جوان دیاری کەم. مافی خۆمە بخوێنم هاوڕێکانم بدوێنم. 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 دایە و بابم خۆشەوێ ناسنامە و بیمەم دەوێ. وریا و تەندروستی بکەن زانیاری ڕاستم پێ بەن. دایە و بابم خۆشەوێ ناسنامە و بیمەم دەوێ. وریا و تەندروستی بکەن زانیاری ڕاستم پێ بەن. دەبێ پارێزراوم کەن دوور لە کێشە و هەرەوجان. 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 بیر و بۆچوونم هەیە گەر هەڵەم کرد لێم مەیە. بیر و بۆچوونم هەیە گەر هەڵەم کرد لێم مەیە. بیر و بۆچوونم هەیە گەر هەڵەم کرد لێم مەیە. بیر و بۆچوونم هەیە گەر هەڵەم کرد لێم مەیە. لە لە لا لا لە لە لا لا لە لە لا لا. لە لە لا لا لە لە لا لا لە لە لا لا. لە لە لا لا لە لە لا لا لە لە لا لا. لە لە لا لا لە لە لا لا لە لە لا لا. لە لە لا لا لە لە لا لا لە. خۆش. هەر هەر بژین بژین. چەپڵێکی قایم. دەست خۆش. دەستان خۆش. هەر دەستان خۆش. بژین. بیرم نەچووە ئەگەر ئێوە بیرتان چووە سێ هاوڕێ مابوو کە بیناسێنم. چۆنن؟ با بێمە نێوانتان. جلەکانیشتان زۆر جوانە. چۆنی؟ باشم. تۆ ناوت چییە؟ تنۆک. تنۆک ناوێکی خۆشە. زۆر خۆشە. تنۆک تۆش دڵخۆشی وەکو هاوڕێکانم کە وتیان زۆر دڵخۆشی؟ زۆر دڵخۆشم. ئەی تۆ یەکەم جارتە کەیتە سەر stage و ئەو هەموو هاوڕێ جوانەی کە تەبینی؟ بەڵێ زۆر ئەی دڵخۆشم. هەستێکی چۆن ئادی تخوا؟ زۆر دڵخۆشم کە ئەمە ڕێیەکی شەشە ڕۆژێکی تایبەتی مناڵانە. ئافەرین. ڕاستە. ئەی وایە. پیرۆزبایی لەوان کرد؟ بەڵێ زۆر سپاس بۆ هەمووتان کە هاتن. ئەدی بە دەنگی بەرز بە مناڵەکان بڵێ ڕۆژی جیهانی مناڵانتان لێ پیرۆز بێ. ڕاست کا زیتەڵا ئەڵێ بە دەنگی بەرز وەرە پێشەوە پێیان بڵێ کە ڕۆژی جیهانی مناڵانتان پیرۆز بێ. ڕۆژی جیهانی مناڵانتان پیرۆز بێ. هەر بژیت. لە ئێوەش ئافەرین. پیرۆز. زۆر چاکە. دەست خۆش. ئەو چەپڵەشیان بۆ لێیای تنۆک. زۆر سپاس. تۆ ناوت چیە؟ مایکەکە بگرە. من ناوم مەنسایە. مەنسا. مەنسا تۆ وتیان لە سەما زۆر باشیشی وایە؟ بەڵێ. تۆ لە چالاکی کەشا بەشداری کردووە؟ بەڵێ. چالاکی چی؟ ئەم، با surprise بێ بۆ دوایی. ئە، ئاژەڵەکانمان کە ئەها نا مەبەستم ئەوەیە کە تۆ ئێستا لە گۆرانیا بەشداریت کردووە وابزانم تۆ لە ئێم، کۆمەڵێک کاری ترای کە هی خۆت کەواتە باسی مەکە مادەم حەز ناکەی زیتەڵا گیان. پێم بڵێ تۆ دەنگیشت خۆشە وایە؟ من من ئێ، یان خۆشە؟ مەنسا. مناڵەکان زیتەڵە دەنگی خۆش بوو کاتێ گۆرانی وت. ئەی گۆرانیەکەتان بە دڵ بوو؟ ئێ دوایی من و دادە تەواریش گۆرانیتان بۆ ئەڵێین باشە؟ باشە زیتەڵە با لێیان پرسم بزانم ئەم گۆرانیە خۆش بوو یان گۆرانیەکەی زیتەڵە کامیان کام گۆرانیان؟ هەردووکی هەردووکی ئافەرین هەر بژی. ئەی تۆ ناوت چیە کۆتا هاوڕێمان با بزانی ناوی چیە؟ هەنی. هەنی هەنی تۆ حەزت لە سەما کردنە؟ بە دڵنیاییەوە. بە دڵنیایەوە بەس ئەمڕۆ ئیسە گۆرانیەکتان وت بۆ چالاکیەکەم وابزانم چالاکی کەشتان هەیە وایە؟ بەڵێ. زۆر چاکە کەواتە ئێوە بڕۆنەوە شوێنی خۆتان دەستان خۆش بێ دووبارە چەپڵێکیان بۆ لێبەن دەستان خۆش بڕۆنە شوێنی خۆتان لێرەوە. ئافەرین. خواحافیز خواتان لەگەڵ. وابزانم حەز ناکەم بڕۆن. باشە زیتەڵە. گە. با بە مناڵەکان بڵێم یەکێکی تر لە مافەکانیان ئەوەیە کە ئەتوانن و مافی خۆیانە کە لەگەڵ دایک و باوکیانا بژین و دوور نەخرێنەوە لە خێزانەکانیان مەگەر ئەو دوورخستنەوەیە سوودێک بێ بۆ مناڵەکە ئەگینا ئێوە بۆتان هەیە لەگەڵ خێزانەکانی خۆتان و دایک و باوکتانا بژین. وایە. وایە؟ وایە. ڕاستە؟ واتە کەس بۆی نییە لە دایک و باوکیان داببڕێ وایە؟ زیتەڵە با بێمە لاتەوە زۆر گوێم لێو نییە. زیتەڵە. گیان. پێم بڵێ تۆ گۆرانیەکان کاتێک وەستە لەوانەیە ئەمان نەزانم تۆ باوکت ناوی چی بوو؟ گورج و گۆڵ. باوکی زیتەڵە ناوی گورج و گۆڵە ئێوە ئەزانن؟ ئەوە زیتەڵە ئەزانن. ئینجا گورج و گۆڵی باوکێ کاتێک گۆرانی ئەوت من لە تەمەنی ئەم مناڵانەیا بووم پێکەوە گۆرانیەکانمان ئەوت گۆرانی زۆر خۆشمان ئەوت پێکەوە و بیریشمە کە کاتێک سەمامانە کرد وەکۆ مناڵانە و گۆرانیمانەوت بەڕاستی یادگاریکی زۆر خۆشە ئێستا کە باسیەکەمەوە جا بۆیە پێمان خۆشە ئەم یادگاریانە لە مێشکی ئەم مناڵە جوانانەشا بمێنێتەوە و هەروەها ئەمڕۆ یادگاریکی جوانیش بتوانین بۆیان تۆمار کەین بۆیە یەکێکی تر لە گۆرانیەکانمان ئەزانن چیە؟ گۆرانیەکمان هەیە وەکو وتم پێشووتریش لە یوتوبەکەمان کە یوتوبەکەمان ناوی کوردسات کیدسە لەوێش گۆرانیەکە هەیە ئەتوانن لەوێ سێری کەن و دواتر من ببینم بە مناڵی قژم کورتە جاوا گۆرانیەکە ئەڵێمەوە بەڵام باوکی منیش ببینن. ئا باوکی زیتەڵەش ببینن ئەی ڕاستە. چۆن لەویا سەر و قژی سپی نەبووە وایە ئێستا ڕاستە. گەنجە گورج و گۆڵی باوکم. زیتەڵە تخوا کە ڕۆشتی تۆ سەلامی لێ بکە. عەلەیکە سەلام. تەوار. بەڵێ زیتەڵە ئینجا. بچینە لای گۆرانیەکەی ترمان. ئا باسی ئەوەمە کرد زیتەڵە گۆرانیەکە ناوی چۆلەکەی ژیرە چۆلەکەی ژیر باشە بۆچی گۆرانیەکە ناوی چۆلەکەی ژیرە با پێکەوە گوێی لێ بگرین چەپڵەیان بۆ لێیان کەواتە با دەست پێ بکەین. ئافەرین با بچینە لای بەرەمێکی با تر. دەست پێ بکەین. فەرموو. مناڵەکان وەرن فەرموون. ئەها ماری بەخشکە ڕۆژ بۆ لای چۆلاکەکە، چۆلەکەکە پێی زانی خێرا دەرچوو لە لانی. ئەها مارێ بەخشکە ڕۆژ بۆ لای چۆلاکەکە، ئەها مارێ بەخشکە ڕۆژ بۆ لای چۆلاکەکە. چۆلەکەکە پێی زانی خێرا دەرچوو لە لانی. چۆلەکەکە پێی زانی خێرا دەرچوو لە لانی. ئەها مارێ وەخشکە ڕۆژ بۆ لای چۆ لەکەکە چۆلەکەکە. پێی زانی خێرا دەرچوو لە لانی خۆی گەیاندە. چاوی بچووک، بە زەبری چنگ و دەنووک، هێنای سێ چاوی بچووک. سپی و دیمەن هێلکەیی، مار بایێ لاناگەیی، سپی و دیمەن هێلکەیی، مار بایێ لاناگەیی، بەردی بە هێلکە زانی، دای خرمان با ددانی، بەردی بە هێلکە زانی، دای خرمان با ددانی. دوودانەکەی مار شکا، فرمێس لە چاوی تکا. ئەی ئافەرین هەر بژین دەستان خۆش. هەر بژین بەڕاستی گۆرانیەکی زۆر خۆشە من زۆر زۆرم حەز لێ چۆلەک ئەم پێم بڵێ کاتێک وتیان چۆلەکەکەش پێی زانی. زیتەڵەش دەبەرێتی. ئەی چۆن؟ زیتەڵە با لێیان پرسم کاتێک مناڵەکان وتیان ئەها مارێ بەخشکە ترسان یان نا؟ ئەی ئەی تۆ نەترسای؟ یەکێ ئەڵێ بەڵێ یەکێ ئەڵێ نەخێر. مناڵەکان ئەم گۆرانیە خۆش بوو؟ چەنێ خۆش بوو ئەمەنە یان ئەمەنە؟ ئافەرین. هەر بژین زیتەڵەی هاوڕێم. گیان. با یەکێکی تر لە مافەکانی مناڵ باسکەم بۆ مناڵەکانی هاوڕێم ئەویش ئەوەیە کە مناڵەکان مافی خۆیانە کە کار نەکەن واتە ناچار بکرێن ناچار نەکرێن کە کار بکەن لە دەرەوە و خۆیان لە ماڵەوە بن یاریکەن لەگەڵ هاوڕێکانیان بچنە دەرەوە بگەڕێن کەواتە مافی یاریکردنتان هەیە مافی دڵخۆش بوونتان هەیە باشە بە باشی گۆگرن دوای لێتان ئەپرسمەوە مافەکان ها جا بڵێن چی بڵێن چی؟ بڵێن چی؟ چی؟ ئەمڕۆ قوتابخانەی کوردجینیەسی دووشمان لەگەڵە لەم ڤیستیڤاڵە جوانەیە بە خۆشحاڵیەوە جا ئەوانیش چالاکیەکمان پێشکەشەکەن کە چالاکیەکەیان ناوی دانسی کڵاوە پێمان خۆشە بە چەپڵە بەخێراتنیان کەین. چەپڵەیەکیان بۆ لێبەن. فەرموون. ئافەرین. وەرە مناڵەکان. زۆر چاکە زیتەڵا. تەوار. بەڵێ. باشە تۆ بە مناڵی دانسی کردووە؟ بە مناڵی چی؟ دانسی کردووە دانس. دانس واتە سەما؟ بەڵێ وەکوە مناڵانە. ئەی چی زیتەڵا؟ ئەی بە کڵاوەوە. کڵاو کڵاوە نا لەسەر- نەمەتوانی بە کڵاو. ئێ بۆ کڵاوەکەو لێکەوت؟ دوایی سەرم قورسە بوو ئاوا گێژە بوو. ئێ مناڵەکان بەڵێ. چەند کەستان لە باخچەی مناڵانن؟ دەست بەرزکەنەوە. چەند کەستان لە باخچەن؟ یەک دوو حەوت 20 30 50 70 زۆر. سە. ئەی باشە ئەمڕۆ بۆچی هاتوون بۆ ئێرە؟ ئەمڕۆ زانم بۆچی هاتوون؟ ئەمڕۆ ڕۆژی جیهانی مناڵانە. مناڵانە. کەواتە خۆتان ئامادە کردووە باڵۆنەکان بگرنەوە؟ حەزەکەن یەکی چەند باڵۆن بگرنەوە؟ حەزەکەن یەکی چەند میزەڵان بگرنەوە زیتەڵە؟ ها؟ یەکی چەند؟ یەکی چەند میزەڵان؟ ئەوە ئەڵێ دە. ئای ئافەرین. دە میزەڵان پێکەوە کۆکاتەوە. چەند؟ ئەوە تۆ چەند؟ ئەوە ئەڵێ 20. ئافەرین. ئەی تەوار تۆ چەند؟ من؟ من یەک دانم بەسە. یەک منیش یەک دانای ئەو دانەی خۆشم هەیە بە مناڵە ئازیزەکان. ڕاستە. ئێ. کەواتە چاوەڕێمان بن مناڵەکان لە کۆتاییە 33,000 میزەڵان کە وەکو پێشووتر وتم فاملی مۆڵ surprise ی هەیە بۆتان پڕە لە دیاری بۆ ئێوە بە خۆشحاڵیەوە کاتێک کە کراوە میزەڵانەکان ئەتوانن بیگرنەوە ئیتر بزان چەند میزەڵانتان پێگیرێتەوە باشە بە شەڕ مەکەن زۆر چاکە ئەوە چییە؟ تەوار وابزانم گروپە جوانەکەمان ئامادەیە وایە؟ تەڵای بنی ئامادەن؟ ئێ با بچینە لای چالاکیەکەمان. با دەست پێ بکەین فەرموون. فەرموون. بژین. چەپڵێکی ئافەرین. زۆر قایم. دەستان خۆش. دەستان خۆش بێ. وەرنە لام. چۆنی؟ وەرنە لای من، وەرنە لای من. مەڕۆنەوە جارێ با بتان ناسێنم. وەرنە پێشەوە. ئەی بۆ نەیەنە لای من؟ باشە. ئەدی بیانێنەرە لای منیش. وەرن، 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 وەرن. با بچین بۆ لای زیتەڵە. وەرن، وەرن، چاوگەشەکان وەرن. وەرنە لای منەوە، وەرنە لای منەوە. ئەم مایکە گرە تۆ. ئێوەش وەرن، دەی وەرنە پێشەوە. ناو چییە تۆ؟ ژەنوا. ژەنوا؟ ژەنوار. ئەی لەو ناوە خۆشە. ژەنوار؟ بەڵێ. چۆنی؟ باشم. لە پۆلی چەنی؟ چوار. ژەنوار؟ وەرە یاریەک ئەکەین. من ئەڵێم ژەنوار تۆ بڵێ بەڵێ. من ئەڵێم چۆنی تۆ بڵێ باشم. من سەریعێکم بزانم لەگەڵما دەرەچی. باش؟ باش. ژەنوار؟ بەڵێ. چۆنی؟ باشم. ژەنوار؟ بەڵێ. چۆنی؟ باشم. ژەنوار چۆنی؟ ژەنوار؟ بەڵێ باشم. نەیتوانی لەگەڵما سەریع بێ وایە؟ وایە. ئێ ژەنوار؟ بەڵێ. تۆ ئەم مناڵانەو خۆشەوێ؟ بەڵێ. ئەی هیچ کاتێ بۆ ڕقت لە مناڵان بێ؟ نا. ئافەرین. بۆچی ڕقمان لێیان بێ؟ بێ خۆشمان بوێن ڕاستە؟ وایە. کەواتە مناڵە بێ شەڕکا بەیەکەوە؟ نا. تۆ شەڕەکەی لەگەڵ هاورێکانتا؟ نا. هەر بژی یەک چەپڵێک قایمی بۆ لێ بە. هەر بژی جەنوار دەست خۆش. تۆ ناوت چییە؟ ئارش. ئارش؟ بەڵێ. ئارش وەرە ئێرەوە چەندێکە ڕاهێنانەکەنەوە؟ زۆر. زۆر دەمێکە. جلوبەرگەکانیشتان زۆر جوانە. تۆ حەزت لە سەمایە؟ نا. حەزت لێ نییە؟ ئەی چۆن ئەمڕۆ سەماکەی؟ بۆ؟ دڵنیام کە حەزت لێ تۆزێک و پێت خۆشە کە ئەوە لەوانەیە ئەوە هاوڕێکانی بەهۆی پرۆڤەکردنەوە زانی ڕاستە زیتەڵە هیلاک بووە هیلاک وایە. ئەی چۆن بامزانی هاوڕێکانی کەمان ناویان چییە؟ تۆ ناو چییە؟ نیمە. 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 نیمە تۆ چەند ساڵی؟ هەشت. هەشت ساڵی تەمەن درێژ بی یاخوا. ئافەرین. ئەی تۆ ناو چیە؟ هەڵگورد. ئەم هاوڕێمان ناوی هەڵگورد. هەڵگورد. بڵێ بەڵێ. چۆنی؟ مایکەکە نزیکەرەوە لە دەمت. وەرە وەرە ئێرە وەرە لای منەوە. ئافەرین. بکەرە ئێرە زۆر چاکە ئێ. هەڵگورد. بەڵێ. لە پۆلی چەنی؟ چوار. سێ یان چوار؟ چوار. چوار ئێ ئافەرین. هەڵگورد. بەڵێ. مناڵە بێ یاری بە تابلێت و ئایپاد و مۆبایل بکا؟ نا. نەخێر. باشە ئەگەر مناڵ یاری بە مۆبایل بکا چاوی چی لێیە؟ کز ئەبێ. ئافەرین. ئەی تاقەتی نانخواردنی ئەبێ؟ نەخێر. ئەی ئەتوانێ سەعیەکانی بە باشی بکا؟ نەخێر. ئافەرین. کەواتە مناڵی ئاقڵ نابێ مۆبایل بەکار بێنێ باشە؟ ڕاستە. ئێوەش نابێ مۆبایل بەکار بێنن هیچ کامێکتان باشە؟ ڕاستە. باشە. ئافەرین. کەواتە ئاگادار بن وەکو زیتەڵە وتی ئیتر لەمەولا ئەبێ بە گوێی ئامۆژگارەکانی زیتەڵە بکەن تابلێت و مۆبایل و یاریە ئەلکترۆنەکان کەم بەکار بێنن و دایک و باوکەکانیش بە هەمان شێوە ئاگاداری تەمەنی مناڵەکانیان بن بۆ ئەوەی کە بە باشی گەشە بکەن. بزانین تۆ ناو چیە؟ دوو ناوم هەیە. دوو ناو هەیە؟ ئەی. ڕەوت و دارین. ئەی پێت خۆشە بە کامیان ئێمە ئیستا بانگت کەین؟ ڕەوت. ڕەوت. زۆر ڕەوت. چاکە. ئەدی ڕووبکەرە کامێرا پێیان بڵێ ڕۆژی جیهانی مناڵانتان پیرۆز بێ. ڕۆژی جیهانی مناڵانتان پیرۆز بێ. پیرۆزە هاوڕێکانمان. زۆر چاکە دەست خۆش بێ. با بزانین ئەم هاوڕێی کەمان ناوی چیە؟ ڕەوا. ئەزانی هەمووتان لێ کەچن؟ لێم تێکەچێت تۆ ناو چی بوو تۆ ناو چی بوو؟ بۆ جلەکانیان. ڕەوا. تۆ ناو ڕەوا جلەکانتان وەکو یەکە باشە بۆ؟ لەبەر ئەوەیە کە هەموومان یەک دانسەکەین. ڕاستە لەبەرئەوەیە کە هەموویان یەک سەماکەن بۆیە. تۆ ناوت چییە؟ سارۆ. سارۆ ئەدی ڕووبکەرە کامێرا. سارۆ تۆ چەند ساڵی؟ نۆ. نۆ ساڵی تەمەن درێژ بی. سارۆ پێت خۆشە کە ئەمڕۆ ئەو هەموو هاوڵاتی و مناڵە جوانانە هاتوون بۆ لای تۆ سێرتەکان؟ کەواتە ئێمە ئەبێ هاوکاری مناڵەکانی تر بکەین و یارمەتیان بین دڵخۆشیان بکەین وەکو ئەمڕۆ ڕاستە؟ بەڵێ. زۆر چاکە ئەی تۆ پیرۆزبایی خۆت کرد لە هاوڕێکانمان لە ئەم هاوڕێیانەی تریش؟ بەڵێ. ئادی پیرۆزبایی کەرەوە دووبارە. پیرۆزە زۆر چاکە دەستان خۆش بێ بچنە شوێنی خۆتان شوێنی خۆتان تەوار شوێنی خۆتان دەستان خۆش بەڵێ با لە مناڵانە بپرسین مناڵەکان. بەڵێ. ئەمڕۆ چەنی مانگە؟ ئەدی بە قایمتر. باشە یەکی شەش چییە؟ ئێ ئێوە لە کوێن؟ ئەی باشە فاملی مۆڵ چی بۆ ئامادە کردوون؟ چی زیتەڵە؟ فاملی مۆڵ چی بۆ ئامادە کردوون؟ فاملی مۆڵ چی بۆ ئامادە کردوین؟ ئەڵێن دیاری. دیاری. ئەو شتە ئەو شتە شینە زلە چییە بە ئاسمانەوەی بینن؟ پێ بڵێم چییە؟ ئەڵێن باڵۆنە ڕاستە. ئافەرین کەواتە چاوەڕێکەن باشە. زۆر ڕاستە زیتەڵە ئەتوانی یەکێکی تر لە مافەکانی مناڵانمان بۆ باس کەیت؟ باش. مناڵ مافی خوێندن و فێربوونی هەیە، ئەوە مافی خۆیانە بە لەبەرگرتنی هەر بارودۆخێک. ئەرکی دەوڵەت و حکوومەتە کە زەمینەیەکی باش بۆ خوێندنی مناڵان فەراهەم بکا. ئێ فێربوون یەعنی مناڵ مافی ئەوەیە فێری خوێندن و خوێندەواری ببێ. کەواتە زیتەڵە با من لە مناڵەکان بپرسم ئێوە هەمووتان واتە ئەوانەی کە تەمەنی شەش ساڵە و تەمەنی گونجاوە بۆ قوتابخانە لە قوتابخانەن ڕاستە؟ چەند کەس لە قوتابخانەیە با دەست هەڵبڕێ. کەواتە مناڵەکان مافەکانی خۆیان بە باشی جێبەجێ کردووە چونکە یەکێک لە مافەکانی ئێوە وەکو زیتەڵە وتی مافی خوێندنتان هەیە واتە مافتان هەیە کە بڕۆن بۆ قوتابخانە. وایە مناڵەکان حەزەکەن بچینە لای گۆرانیەکی تر؟ زۆر چاکە کەواتە گۆرانیەکەی تر ناوی چییە؟ گۆرانیەکەی ترمان ناوی پاڵەوانە پاڵەوان. ئەی زیتەڵە من ئەتوانم شتێکت پێ بڵێم؟ چی؟ ئەتوانی لەگەڵ مناڵەکانا تۆش گۆرانێکە بڵێیت؟ من بیڵێمەوە؟ نا واتە تۆش پارچەیەک پێشکەشی مناڵەکان کەی ئێ باشە بەسەر چاو. مناڵەکان لەم گۆرانییە گوێ بگرن منیش لەگەڵیان ئاڵێم بزانن دەنگم خۆشە. کەواتە بە باشی گوێ بگرن ئەم گۆرانییە زیتەڵەش لەگەڵ مناڵەکان ئەیڵێتەوە جا ئەم گۆرانییە یادگاریمان هەیە لەگەڵی کەواتە بە باشی گوێ بگرن با بزانین پێکەوە بە خێراتنیان بکەین پێکەوە چەپڵەیەک بۆ مناڵەکان لێبەن. یەک چەپڵەی قایمیان بۆ لێبەن. چەپڵەیەک بۆ مناڵەکان. چەپڵەیەکیش بۆ خۆتان لەبەرئەوەی ئەوەنە بە ژیر و ئاقڵ و گوێڕایەڵی وەستاون. مناڵەکان بیرتان نەچێ بمێنەوە لەگەڵمان چونکە دنیایەک چالاکی ترمان ماوە و سپرایزی گەورە گەورەمان هەیە بۆتان و لە کۆتاییا کاتژمێر 7:30 میزەڵانەکانیش دەکەونە خوارەوە. ئامادەن ئێوە؟ دەست پێ بکەین؟ بەڵێ. کەواتە بفەرموون. لە خەوما بووم بە پاڵەوان گایەکم خست بۆ سەر شان دوو فیلی بەچکە بەچکە ڕادەکێشا بە گێچکە کەفوو بەکرد لە شارێ شت چیا دەکەوت لە خوارێ. لە خەوما بووم بە پاڵەوان گایەکم خست بۆ سەر شان لە خەوما بووم بە پاڵەوان گایەکم خست بۆ سەر شان دوو فیلی بەچکە بەچکە ڕامەکێشا بە گەچکە دوو فیلی بەچکە بەچکە ڕامەکێشا بە گەچکە کەفوومە کرد لە شارێ شتیان دەکەوتە خوارێ کەفوومە کرد لە شارێ شتیان دەکەوتە خوارێ. خست بۆ سەر شان دوو فیلی بەچکە بەچکە. ڕامەکێشا بە گوێچکە کە فوومەکرد لە شارێ شتانە کەوتە خوارێ. مارم گرتبوو بە ددان سەرم گرتبوو ئەمخوران. لە پڕێکا کە پژمیم هەستام لە خەو ڕاپەڕیم. سەیرم کرد پاڵەوان نیم نیم هەر وەک جاران قوتابیم. ئەوانەی گوێتان لێ بوو کورە لە خۆکەمدا هەبوو. کورە لە خۆکەمدا هەبوو. کورە لە خۆکەمدا هەبوو. دەستان خۆش. مناڵەکان. هەر بژین. دەنگم خۆش بوو؟ دەنگی زیتەڵە خۆش بوو؟ دەنگی من دەنگی من خۆشتر بوو یان مناڵەکان؟ هەردووکی. ئافەرین باشە ئەی پێمان بڵێن چالاکیەکانی ئەمڕۆتان بەدڵ بوو؟ حەزەکەن بەردەوام بین یان کۆتایی پێ بێنین؟ بە دەنگی بەرز بەردەوام بین؟ زۆر باشە کەواتە لەگەڵ دادە تەواری هاوڕێمان بەردەوامە بین. کەواتە بەردەوامە بین مناڵەکان بۆ ئەوەی کە ئەمڕۆ ڕۆژێکی خۆش بێ بۆ ئێوە چونکە ئەمڕۆ ڕۆژی جیهانی مناڵەکانی هاوڕێمانە. مناڵان مافی خۆیانە کە بڕۆنە دەرەوە یاری بکەن لەگەڵ هاوڕێکانیان کاتێکی خۆش بەڕێ بکەن واتە مناڵەکان ئێوە یاریەکەن؟ باڵێ یاریەکەن من و زیتەڵەش یاری زۆر خۆشەکەین پێکەوە کاتێک کە کارەکانمان تەواو بێ کاتێ ئێوەی مناڵیش مافتان هەیە کە یاری بکەن و بە خۆشحاڵیەوە کە ئەمڕۆ دایک و باوکەکان دەستخۆشیم هەیە بۆیان کاتیان ناوە بە ئێوە بۆ ئەوەی کە بتان هێنن بۆ ئێرە و کاتێکی خۆش لەگەڵ ئێمەیا بەڕێ بەسەر بەرن. بەڵێ بەسەر بەرن. جازی تەڵا بە خۆشحاڵیەوە قوتابخانەی شۆیفاتیشمان لەگەڵایە کە ئەوانیش چالاکیەکیان بۆ ئامادە کردووین بە ناوی؟ بە ناوی سەمای خاڵخاڵۆکە. باشە تۆ بڵێی چی بێ سەمای خاڵخاڵۆکە؟ با پێکەوە بینەری بین. پێتان خۆشە بێ؟ کاتە با بە چەپڵەیەک بەخێرهاتنیان کەین. فەرموون. فەرموون فەرموون. فەرموون وەرنە شوێنی خۆتان. ئێ تەوارە هاوکاریان کە نەوکو بکەون. تۆ بڵێی باش. فەرموون وەرن ئەوە شەرمەکە. نابێ شەرم کە. دەی بچنە شوێنی خۆتان من شوێنەکانتان نازانم شوێنی ئێوە کوێیە؟ ئێستا ئامادەبن و ئامادە بوون ئامادەن؟ ئەوان ئامادەن زۆر چاکە ئەم سەمایەتان ناوی سەمای خاڵخاڵۆکەیە؟ باشە تەوار با لەم پرسم زیتەڵە با پێمان بڵێ با پێمان بڵێ خاڵخاڵۆکە چەند ڕەنگە؟ خاڵخاڵۆکە چەند خاڵی هەیە؟ بڵێ پێنج. پێنج. تەوار. بەڵێ زیتەڵە. ئەی باشە ڕەنگەکانی چین؟ خاڵخاڵۆکە چ ڕەنگ و چ ڕەنگێکە؟ ڕەنگەکان ئەزانی؟ ڕەنگی خاڵخاڵۆکە، ئێوە ڕەنگی خاڵخاڵۆکە ئەزانن؟ چی و چییە؟ چی و چییە؟ ئەدەی پێمان بڵێ. سوور و ڕەش. سوور و ڕەش. سوور و ڕەش. تۆی زانی ڕەنگەکەی. سوور و ڕەش. ئەی پەمەی و ڕەش. پەمەی و ڕەش هەبێت؟ کاتێک خاڵخاڵۆکە بچکۆلەیە تۆزێ ڕەنی سوورەکەی کاڵترە. وەکو زەرد وایە وایە وەکو پرتەقاڵی وایە. ڕاستە؟ ئێ. ئەڵێ نا. زۆر چاکە. پێم بڵێ ئێوە ماوەی چەندێکە ڕاهێنانەکەن بۆ ئەمڕۆ؟ ڕاهێنان واتە خۆتان ئامادەکەن بۆ ئەمڕۆ. بۆ ئەم سەمایە. هەموو جارێ کە ڕاهێنانەکەین گۆرانی خۆش ئەڵێین. هەموو جارێ باشە تۆ گۆرانی خۆش ئەزانی؟ بەڵێ. گۆرانیەکمان پێشکەش کە گۆرانیەکی کوردی. چینە لە بیرم چۆتەوە. ئێوە گۆرانی ئەزانن گۆرانی کوردی؟ تۆی زانی؟ ئەی تەوە هەر گۆرانی خاڵ خاڵۆکە هەیە زیتەڵە گۆرانی خاڵ خاڵۆکە و لەبەر نییە؟ من بیڵێم. نەوەڵا. با زیتەڵە بیڵێ ئەدەی زیتەڵە بیڵێ. خاڵ خاڵۆکە ماڵی خاڵم لە کوێیە؟ خاڵ خاڵۆکە ماڵی خاڵم لە کوێیە؟ ماڵی خاڵم لە کوێیە؟ مژدە و هەواڵم پێیە ئادی وەرە سەر دەستم بیرم چۆ. خۆتەزانی خۆتەزانی مابەستم. ئێ زۆر چاکە. ئێستا ئێوە ئامادەن وایە؟ بەڵێ. بەڵێ؟ بەڵێ. دەنگی بەرز بڵێ بەڵێ. بەڵێ. زۆر چاکە. کەواتە پێکەوە با چەپڵەیەکیان بۆ لێ بەین و دەست پێ بکەن. فەرموون. فەرموون. When I am down and oh my soul so weary, when troubles come and my heart burden be, then I am still and wait here in the silence until you come and sit by with me. You raise me up so I can stand on mountains. You raise me up to walk on stormy seas. I am strong when I am on your shoulders. You raise me up to more than I can be. You raise me up so I can stand on mountains. You raise me up to walk on stormy seas. I am strong when I am on your shoulders. You raise me up to more than I can be. You raise me Your shoulders, you raise me up to more than I can be. You raise me up to more than I can be. هەر دەستتان بژی خۆش. ئافەرین. زۆر چاکە. زۆر سوپاس. بەس ئەتوان بڕۆنەوە شوێنی خۆتان. زیتەڵە بە دڵ بوو تۆ ئەم چالاکیە؟ هەر زۆر زۆر ئارام و خۆش بوو مناڵەکان. ڕاستە. ئێوە چێژتان لێ بینی؟ ئە گۆرانیەکی زۆر ئارام بوو وایە؟ ئەی باشە ئێوە حەزەکەن بەدەر لە زمانی کوردی فێری زمانی بیانی بن واتە ئینگلیزی، عەرەبی، فارسی ئەم زمانانە؟ کەواتە زمانی تریش فێر بن. بەڵێ زیتەڵە مناڵەکان مافی ئەوەیان هەیە کە زمانی کەش بزانن و بۆ ئەوەی کە فێریش بن ئەتوانن بچنە خولەکان لە پشووی هاوینە. مناڵ یان هەموو کەسێ چەند زمان بزانێ ئەوەنە مرۆڤە وایە؟ ڕاستە زیتەڵە با لێیان بپرسم بزانم چەند کەس سێری ماوەی مناڵانی کوردساتەکا با دەست هەڵبڕێ چەند کەس چەند کەس چەند کەس سێری ماوەی مناڵانی کوردساتەکا ڕێژەکەیان زۆرە زیتەڵە تۆ دەست هەڵنەبڕیوە؟ خۆشم سەیرەکەمەوە بیرم دەوار بەڵێ زیتەڵە من ئەمڕۆ زۆر دڵخۆشم خەریکە لە خۆشی ئاگری مەزانی. بۆچی زیتەڵە تۆ زوو زوو دڵت پڕ ئەبێ؟ لەبەرئەوەی ئەم هەموو هاوڕێ ئازیزەمانێ نەمانزانیوە تا ئێستا. ڕاستە ئەرەوەڵا زیتەڵە. ئا با پرسیارێکیان لێ بکەم ئێ بزانم چەند کەس لە مناڵەکان تا ئێستا من چوومەتە قوتابخانەکەیان؟ هاتوومەتە قوتابخانەی چەند کەستان؟ زۆریان زیتەڵە. ئێ یەعنی هەمووتان هاوڕێ نزیکەکانی منن وایە؟ کورە من هەمووتانم زۆر خۆشەوێ. زیتەڵەتان خۆشەوێ؟ وەڵی منیش یەک دنیای ئەوم خۆشەوێ. باشە زیتەڵە منتان زیاتر خۆشەوێ یان زیتەڵە؟ هەردووکمان. بزانم زیرەکن. زۆر چاکە. تەوار. زیتەڵەی هاوڕێم. بەڵێ. پێم خۆشە باس لە یەکێک لە مافەکانی تری مناڵ بکەم، ئەویش ئەوەیە کە مناڵان مافیان هەیە بە ئازادی بیروڕای خۆیان دەرببڕن، واتە قسە بکەن و کاتێک کە لە ماڵەوە بیروڕایەکی جیاوازیان هەیە ئەتوانن بە دایکیان بڵێن، بە باوکیان بڵێن و بیریشمان نەچێ دایک و باوکەکان ئەبێ بە باشی گوێ لە مناڵەکانیان بگرن. چونکە مناڵەکان مافی خۆیانە کە قسە بکەن بە ئازادی لە ناو کۆمەڵگە و لە ناو قوتابخانەشا ئەو مافەیان هەیە وایە؟ ڕاستە جا زیتەڵە مناڵەکان لەوانەیە بیروڕای جیاوازیان هەبێ بۆیە ئەبێ دایک و باوکان کاتیان بۆ دابنێن بە باشی گوێیان لێ بگرن. زۆر باشە تەوار. بەڵێ. با بچینە لای چالاکیەکی ترمان. ڕاستە. کۆمەڵێ مناڵی ئازیزمان لە جاف تاوەرز ئامادەیان کردووە. با بەیەکەوە بینەری چالاکیەکەیان بین باشە؟ بە خۆشحاڵیەوە ئەمڕۆ جاف تاوەریشمان لەگەڵایە، با پێکەوە بە چەپڵێک بەخێرهاتنیان کەین. چەپڵەیەکیان بۆ لێبەن. فەرموون. قایم. جا ئەم گۆرانیە ناوی گۆرانی هندیە، سەمای هندی، ببینن جلوبەرگی هندیشیان لەبەرایە چەند جوانن. بەخێر بێن، بەڕاستی منیش حەزم لەو جلانە کرد زیتەڵە. نەمەستێ. تۆ زیتەڵە هندی ئەزانی؟ ئەی چۆن؟ بەڕاستە؟ ئەی چۆن؟ ئەوەنە سەیری فلم کارتۆنی هندیم کردووە ئیتر باوکیشم ئێستا جارجار سەیری فلمی هندیەکە منیش لەوە فێر بووم. زۆر جوانن بەڕاستی من ناتوانم چاوەڕێکەم کەواتە با دەست پێ بکەین فەرموون. ئافەرین ئافەرین. بژی دەستتان خۆش بێ. بەڕاستی جلوبەرگەکانیشتان زۆر جوانە توانم بێنە لای منەوە وەرنە لامەوە وەرنە لامەوە تۆ ناوت چییە؟ یارا. ناوت چییە؟ یارا. یارا. ئەڵێی بە هەندی قساکە یارا. ئەی تۆ ناوت چییە؟ ڕۆزا. ڕۆزان؟ بەڵێ. تۆش ناوکەت زۆر خۆشە ئەی تۆ؟ کاری. کاری. ئەی تۆ ناوت چیە؟ بێلا. بێلا. ئەی تۆ؟ پریڤا. پریڤا. ئەی تۆ؟ یەدا. یەدا. ئەی تۆ؟ گولی. گولی. ئەی تۆ؟ تاژەن. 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 ناوەکانتان ئافەرین. زۆر خۆشە. بەڕاستی ئەمڕۆ زۆر زۆر دڵخۆش بووم کە ئێوەشمان لەگەڵا بوو. جا ئازیزانی هاوڕێمان ئێمە بەردەوام ئەبین لە کار و چالاکیەکانمان تا کاژمێر 7:30، چونکە بیرتان نەچێ 7:30 33,000 باڵۆن ئەکەوێتە خوارەوە کە پڕە لە دیاری، بەڵام کاتی ماوەی مناڵان لە ئێستای کۆتایی هاتووە بۆیە ئەبێت ماڵاوایی بکەین، بەڵام ئێمە بەردەوام ئەبین لەگەڵ ئێوەیە. بەس زیتەڵە پێکەوە ماڵاوایی بکەین. من لێرەیە بەجێتان نێڵم ئێوە لەگەڵ تەواری هاوڕێمە بەردەوام بن باشە؟ زۆر چاکە ئێوە بمێنەوە بەردەوام ئەبین بەڵام با ماڵاواییەک کەین بۆ هاوڕێکانمان ئەوانەی کە ئێستا ئەمان بینن بە شێوازێکی ڕاستەوخۆ پێتان ئەڵێین خواتان لەگەڵ و ڕۆژی جیهانی مناڵانتان دووبارە پیرۆز بێ هەر لە خۆشیا بن خواتان لەگەڵ با پێکەوە ماڵاوایی کەین.